بسم الله الرحمن الرحيم الحمد لله وما توفيقي إلا بالله اللهم افتح لنا باب رحمتك وألحقنا بالصالحين اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين. گەیشتبنە آداب الصيام ومكروهاته. آداب الصيام يعني تعجيل الفطر. وەکو دیارە پێغەمبەر صلی الله عليه وسلم کاک دەفەرموێ لا يزال الناس بخير ما عجل الفطر، کە بریتیەوە لە کە ڕۆژشکاندن مەبەستی لەوێ کاتێک کە یەک لەو شتانەی کە لە ئادابەکانیە کاتێک هەر کاتی خۆی داهات ڕاستەخۆ ئینسانەکە ڕۆژی خۆی بشچێنی، وەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم لا یزال الناس بخیر ما عجلوا الفطر، خەڵک هەر لە خێر و لە چاکەدایە ئەگەر بێتو لە ڕۆژوو شکاندنەکە چ بن خێرا بن. وەکو دیارە کە سوننەتیشە لەسەر بە دیکە خورما ئەگەر نەبوو ئەوە لەو کاتی هەنجی ئاو بەو بابەتی. السحور هەروەها پاشی و هەستانەوە یەک لە ئادەبەکانی کە بە ڕۆژوو بوونە کە پێویستە هەستی تۆ مامۆستا پێویستەکە مەبەستمە واجب نییە. تسحروا فإن في السحور برکە ئادابیتی. هەر وەک گوتمان تەبیت کە گوتمان تەبیت کردن چ بوو؟ واجب بوو. تەبیت مەبەست نیەت هێنا لە چ هەبی؟ لە جزئێکی شەو. واستعینوا بطعام السحر على صيام النهار. هەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم کاتێک کە تو دەتەوێ بە ڕۆژی بی ئیستیعانە بە چ دەکەی؟ بە پاشیوەکەی دەکەی. کەواتە یەک لەو شتانە کە ئادابە کە پاشیو هەستیوە بەرەکەتی تێدایە. ها دوو بەرەکە، هەم بەرەکە بە تعجیل الفطر کە چی تێدا بخیر، ئەوەکەی دی سحورەکە چی دی بەرەکەی تێدایە. تأخير السحور هەروها تأخیرکردنی پاشیو. وەکو دیارە کە سحور لە چێندە دەست پێ دەکا؟ لە پاش نیوە شەو دەست پێ دەکا، هەمووی سحورە. بەڵام وا سوننەتە کە تەئخیری بکەی، یعنی نێزیکی چ بکەی بکەیەوە؟ نێزیکی بانگدانەکەی بکەیەوە. وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرموێ لا تزال امتی بخیر ما عجلوا الافطار واخروا السحور. ها پێک ڕاهاتین ئەو جارەی خەڵک ئومەتی من هەتا ئێستا کە بخێرە و لەسەر چاکە، ئەگەر بێتو لە کاتی ڕەمەزاندا ڕۆژەکانیان سلێ بکەن زوو بشچێن و هەروە سحوڕەکەش سلێ بکەن تەئخیر بکەن کە دوو شتی یعنی پێچەوانەیە. ترک الهجر من الكلام كالشتم والكذب والغیبة والنمیمة. ئینجا لەو ئادابانە هەندێکیان سوننەتن ئاگادار بن، یعنی ئێستا ئەو ئادابانە باس دەکا بە شێوەیەکی گشتی باسی کردێ، بەڵام هەندە ئادابی تێدایە ئادابی واجبە. بۆ نمونە من نەمیمە و شەتم و ئەوانە حەرامە، کەواتە واجبە ئینسان چی لێ بکا؟ تەرکی بکا. بەڵام لە بەڕۆژووبوون چییە؟ ئەولاترە. قناعەتیشم وایە ئەو کەسەی بە ڕۆژی بی کە جون دەدا گوناحی زۆر زۆر لە کەسەکی زیاتر دەکەوتە سەری وەک کەسەکە بە ڕۆژی نییە. ئەوەی ڕۆژەکە کە زمانی خۆی کە مەعیدەی خۆی گرتیە خۆی گرتیوەرە دەوی خۆی پێ نەگیرێ. کەواتە لێرە شەتم و ئەوە مەبەستی چییە؟ کە تەرکی بکا بە هەموو شێوەیەک کە وازی لێ بینی. الاغتسال عن الجنابة قبل الفجر کە ئەوەش یەکە لە ئادابەکانە کە ئەگەر بێت و ئینسان کە تووشی ئەگەر بێت و جەنابەتی کەتە سەرێ ئەو جەنابەتە کە پێویستە خۆی بشوە قبل الفجر پێش ئەوەی نوێژی سبەینەکە چیە؟ قبل الفجر کە دخول الفجر لەو کاتی ئینسانەکە کە خۆی بشوە هیچ مانعێک نییە گەر بێت و یعنی ئەوە دەستە بابەتی چ دەستە بابەتی سونەت، بەڵام ئادابە ئادابە کە خوای پەروەردگار ڕێگای بۆی دایە کە سەرەتا جیماعکردن لە ڕەمەزان مەمنوع بووە حەرام بووە، باش لە پاش ئەوەی خوای پەروەردگار کە وأنتم لباس لهن بە پێی ئەو ئایەتەی ئەوە پاش ئەوەی باس دەکا حەلالی کرد. پاش ئەوەی کە ئینسان جەنابەتی دەکەوتە سەری چ خەون ببینی چ جەنابەتێک کە بەو شێوەیە کە جیماع بکە لە هەردوو حالاتان کە سوننەتە قبل الفجر کە خۆی بشوات لە ئادابەکانە. ترک الحجامة والفصد ونحوهما حیجامە و خوێن بەربوون و ئەو بابەتانەی ئینسان لەو کاتەی وازی لێ بینی کە حەرام نییە بەڵام وا چاکترە دەستە بابەتی ئادابەکە لە ئادابەکانی سێ ڕۆژوگەر. أن يقول عند کە کاتێک ڕۆژەکەی دەشکێنێ اللهم لك صمت وعلى رزقك افطرت ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. ئەوەش یەکە لە سوننەتەکان و لە ئادابەکانی کە ڕۆژوو گرتنە بەو شێوەی بێ. هەروەها یەک لە ئادابەکانی کە هەوڵ بدا کە خەڵک نان بدا، ئەو کەسانی کە بە ڕۆژوونە. کە خەڵک نامدا، من فطر صائما کان له مثل اجره، هەر کەسێ گەر بێت و ڕۆژووگرێک ئەگەر بێت و نان بدە لە کاتی ڕۆژەکەی دەرچێنی دەعوەتی بکا، ئەوە وەکو ئەوەیە ئەویش چیە ئەجرەکەی وەکو یا غير أنه لا ينقص من أجر الصائم شيئا. ئەوەش دیارە كثرة الصدقة، ئەوەش بە هەمان شێوە یەکێک لە ئادابەکانی ڕۆژووگرتنە کە لەو مانگە ئینسان دەبی دەستکراوە بی، وەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم كالريح المرسلة بوو، وەکو شنەبایەکی هەمیشە کە لەو مانگەی زۆر زۆر خێری کردیە. صدقة قال صدقة في رمضان فأي الصدقة أفضل، چ جۆرە سەدەقەیەک و بەخشینێک باشە؟ الصدقة چ في رمضان. دیارە لە عەشر ئەواخیرش چیە؟ چاکترە. وەکو دیارە کە سەدەقەی فتریش چیە کە لە کۆتاییەکانی چیە؟ لە کۆتاییەکانی چ دەدرێ؟ لە کۆتاییەکانی کە ڕەمەزان دەدرێ. ئەوە ئادابە. ئینجا ئەوە دێین تەفسیل دەکەین. ئەو ئادابەکانی و مەکروهات الصيام، مەکروهات الصيام تتمثل في مخالفة الآداب المذكورة. مەکروهات چیە؟ ئەو شانەی کە باسمان کرد بێ کەسێک بێ مخالفەی بکە. مخالفەکە چیە؟ بریتە لەوەی کە مەلا بانگەدا و ئەو ڕۆژی خۆ ناشێ بکرتی عادەت 5 دقە پاش هەنجی دێ، ئەوە پێچەوانەی چیە؟ هەر شتێک پێچەوانەی سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم بوو دەستە بابەتی چی؟ مەکروهات. ئەوە في مخالفة الآداب المذكورة فبعضها يدخل في المكروه التنزيهي، وەکو کە وا چاکتر مەکروهە بەڵام مەکروهێکی تەنزیهی وا چاکترە نەیکا، كتأخير الإفطار وتعجيل السحور وبعضها يدخل في المحرمات. هەندێکی لەوانە لەو مەکروهاتانەی باسمان کرد دەستە سەر چ؟ ئەو ئادامە دەستە سەر حەرام، وەکو كالغيبة والنميمة وقول الزور. ئەوانە كالغيبة والنميمة وقول الزور ئەوانە دەبنە بابەتی چ؟ ئەوانە حەرامن. قضاء رمضان کە ئەویش بە هەمان شێوە کە بابەتێکی نوێ، والفدية والكفارة. یەکەمیا باسی مسافر و مريض کە دوو کەسن کە خوای پەروەردگار ڕێگای پێدایانە کە فعدة من أيام چ أخر ونیە. من فاته شيء من رمضان لسفر أو مرض، دیارە ئایەتەکە صریحە باسی چ دەکا؟ أو على سفر یا مريض وجب عليه قضاؤه قبل حلول شهر رمضان، پێش ئەوەی مانگی ڕەمەزانی نوێ بێ دەبی ئەو چی لێ کردبی؟ ئەگەر بێت و نەخۆشیەکەی نەخۆشیەکی مزمین و درێژخایەن نەبی. ئەگە مزمین و درێژخایەن بوو ئەو بابەتە چی دیە؟ لە مانگی ڕەمەزان نەخۆش بوو، لە مانگی ڕەمەزان سەفەری کردی، ئێستاکە بە ڕۆژنی لە پاش ئەوەی دەبی چ بکە؟ ئەو مانگانە قەزا بکات و ئەو ڕۆژانە قەزا بکات. دەبی قەزاکەش چ کات بی؟ پێش ئەوەی ڕەمەزانێکی تر بێ، من العام الذي يليه، لە پاش ئەو ساڵەی لە دواوی دێ. باشە، فإن لم يقضي تساهلا حتى دخل رمضان آخر أثم، ئەگەر بێت و بە ڕۆژوو نەبوو بەڵام بە ڕۆژوو نەبوونەکەی ئیهمالی کردن بوو، گوێ پێ نەدان بوو، نەک عوذرێکی هەبی کە ڕێگریەکی شەرعی هەبی کە نەیتوانی بە ڕۆژی بی. باشە، أثم ئەوە یەکەم جار تاوانبار، ولزمه مع القضاء فدية. ئەوە لە مەزهەبی شافعی بوو قەزا ئەش دەکا، قەزاکە لە بۆ چییە؟ لە بۆ ئەوەی کە بە ڕۆژی نەبووە، فدیەکەش لە بۆیە کە تەئخیری چییە؟ تەئخیری کردە. قەزا فدیەکە چییە؟ بریتییە کە مدێک خواردن دەداتە سێ لەگە مقابلی هەر ڕۆژێک مدێکە. مدێک چەندە؟ دەکا 600 غرام. چێ؟ 600 غرام خۆراک. ئینجا خۆراکەی خۆراکی ئەو شارەبی کە خەڵکەکە چییە؟ خەرکەکە دەیخوا. أما إذا استمر عذره كان استمر مرضه حتى دخل رمضان آخر فلا يجب عليه إلا القضاء. ئەگەر بێتو کاکە هەر نەخۆش بوو، هەر نەخۆش چاوەڕوان بوو چابی هەر چا نەبوو، دەشی زانی چا دەبی، چکو دوو جۆرە نەخۆشیمان هەیە خۆشەویستان. نەخۆشیێکمان هەیە دوور و درێژ دەخانی، بەڵام چی دەکەین؟ تەوەقعی چی لێ دەکەین؟ چابوونەوە. پێویست ناکە بچی فیدیەی بداوە. بەڵام کەسێک دەبینی ناتوانانی کە چابوونەوەی نییە، چابوونی ئەوە لەو کاتەی قەزای لەسەر نییە. ئەوە جۆرە نەخۆشیەکە کە چا دەبێ بەڵام ماوەی ساڵێک چا نابی، عذری هەیە، پێویست ناکە چ بدا؟ قەزا بکاتەوە حتا توانێت کە توانایی بوو. ئەگەر ساڵیشی بەسەدا سوڕاوە عذری هەبوو تەنها چ دەکا؟ تەنها قەضا، ولا فدية بهذا التأخير، ئەوە پێویست ناکە فیدیەی بدا. فإن مات ولم يقض فلا يخلو، ئەگەر بێت و مرد ئەو کەسە فلا يخلو، إما يكون قد مات قبل أن يتمكن من القضاء. یان ئەوتێ توانای هەبووە و کاتی هەبووە و بۆ ئەوی قەزا بکاتەوە، بەڵام ئەو ماتە بعد التمکنی ها قبل ان يتمكن، پێش ئەوەی توانای هەبی بیداتەوە مردیە، یان دوای ئەوەی کە توانای هەبووە بەڵام نەیگرتیە و مردیە. ولكن لم يقضي تقصيرا بعد التمكن، کە نەیگرتیتەوە لەبەر سەرەنجامی چ؟ کەمتەرخەمی. فإن مات قبل التمكن من القضاء فلا إثم عليه، ئەگەر بێت و مرد و توانای وعنی نەیتوانی بوو بیگرتەوە، مەجالی نەبوو، کە مەجالێکی نەبوو ئەوە گوناحبار نابی. ولا تدارك له لعدم تقصيره ومن مات بعد التمكن مع القضاء صام عنه وليه ها بعد التمكن من القضاء صام وليه، ئەوە کە لەو کاتەی ئەو کەسەی کە توانای هەبوو بەڵام بە ڕۆژی نەبوو تەقسیرە، ئەوە پێویستە وەلیەکە چیە؟ سەرپەرشتیارەکەی کە دەچی لە جێگای چی؟ وەلی ندبەن، لە جیاتی بە ڕۆژی دەبی، لە جیاتی بە ڕۆژی فەرزەکەی وی دەگرتەوە، بەڵام لە بۆی چی کە بە ڕۆژی دەبی سنەتە بە ڕۆژی بی لە باتی کەسەکی تر. الأيام الباقية في ذمته والمقصود بالولي هنا أي قريب من أقاربه، ئینجا خزم و کەسی ئەو کەسەی کە مردیە حتما دەبی ئەوەکەی نێزیک بی، ئەگە ئەوە نێزیکی نەکرد لە بۆ کەسەکەی تر دەست. ودليل ذلك ما رواه البخاري عن عائشة رضي الله عنها رسول الله صلى الله عليه وسلم من مات وعليه الصيام صام عنه وليه، هەر کەسێک مرد هەروەها ڕۆژی لەسەر بوو ئەوە ڕۆژەکە دەکەوتە سەر چێ؟ دەکەوتە سەر سەرپەرشتیارەکە یان ئەو کەسەی ولایەتی لەبۆ هەیە کە بەپێی عەسابەوی میراتدا کیان یان ئەقرەبی دەکەوتە سەرەوی. هذا ويصح صوم الأجنبي، ئەوە گوتمە ئەقارب، ئایا دەکرێ کەسێکی ئەجنەبی لە جێگاوی لە جێگای خزم و کەسەکانی بەڕۆژی بێ؟ هذا ويصح صوم الأجنبي عنه إذا استأذن بذلك أحد أقاربه، بەڵێ کەسێکی بێگانەش دەتوانین لە جێگای ئەو کابرایە کە ڕۆژەکەی لەسەر و توانای هەوە بەڵێنی گرتی، کەسێک دی خۆشی دەوێ برادەرێتی درێ کاکە لە بۆ بە ڕۆژی دەم، بەڵام دەبی ئیزن لە کێ وەربگری؟ ئیزن لە خزم و کەسەکانی بگری. فإن صام بغير إذن ولا وصية من الميت لم يصح بدلا منه، چونکە مەسەلەی ڕۆژی گرتنەکە چییە؟ ئیجازەی پێویستە. چۆن ئێستاکە کەسێک دەتوانێت لە جێگا من عومڕی بکە؟ ئەگەر بێت و پێم نەگۆت بی وەنیە دەبی پێی برێم، یان ئۆتەیە کە کاتێک وەلیەکە پێی گوتیە کە کاتێک کەسەکە مردی و نەیتوانی، کەواتە ئێستا وەلیەکە دەتوانێت ئەو ئیجازە بێت، یان مردیەکە بەخۆی وەسیەتی کردێ کە ئەگەر مردم ڕۆژیم لەسەر بوو با فلان کەسیە با فلان کەس بە ڕۆژی بێ لە باتیم و پێویستی بە ئیزن نییە چونکە ئیزنەکەی وەرگرتیە. فإن لم يصم عنه أحد أطعم عنه لكل يوم مد، ئەگەر بێت و کەس بە ڕۆژی نەبوو گوتمان ندبەن دەبی بە ڕۆژی بی، بەڵام دەبی هەر چ بکەی. فإن لم يصم عنه أحد أطعم عنه لكل يوم مد، دەبی لەو کاتی مدێک چییە دەستێک کە کەسەکە چییە 600 غرام کە دانەوێڵە ئەو بابەتانە بچیت بکاتە چ؟ بکاتە فیدیە. من مات وعليه صيام شهر فليطعم عنه مكان كل يوم مسكينا، خواردنی یەک مسکینی بدەی. ئەجا باسی مسکین دەی، خواردنی یەک مسکین دەبی چەند بی؟ یعنی ئێستاکە مسکین یعنی خواردنێکی تەواو بی. ئەو خواردنی پێشان بە مستەگەن مەکسیە کەسەکە ئەوەندە بوو، بەڵام ئێستا کە بەڕاستی خواردن یعنی دەبی چی لەگەدابی؟ دەبی خواردنی فەقیرێک بی، خواردنی فەقیرێک یعنی خواردنی یەک کەس دەبی نان بدە. ئینجا ئەو سەردەمە ناندانەکە چۆنە؟ بەو شێوەی ئەسڵەکە دەبی، چونکە مسکینن دەی فلیطعم نان بدە. ناندان یعنی چ؟ ئێ کابرا چ لە گەرم و جۆی بکە گەر بێت و گەرم و جۆیەکە چ لێ نەکرابی گەرمەکە کە نییە یعنی شتەکە دەبی حاضر کرابی دەبی خواردنەکە لكل من مكان كل يوم مسكينا. ئەدی گەورە والمريض الذي لا يرجي شفاؤه، ئەو زۆرە نخۆشەی کە شیفای تێدا نییە، وجب عليه أن يتصدق عنه عن كل يوم بمد من غالب قوت البلد، ئەوەش ئەگەر بێت و کەسەکە زۆر گەورە بوو عاجز بوو نەیتوانی بە ڕۆژی بووی تەئسیری لێ دەکرد و دیارە کەسەکە گەر بێت و تەمەنێکی زۆر نەتوانین بڕۆژی بی دیارە. هەروە زۆر هەندە نخۆشیمان هەیە کە نخۆشی دوور و درێژن شیفای تێدا نییە، هەر بەو شێوەیە تەواو ئەو کەسە گرتی بەری نادا. جارێ بەو شێوە علمەکە بەو شێوەیە کاکە ئەوە ئەوەی نییە سابوونی نییە، کە سابوونی نییە ئەو کەسە تەنها چی دەکەوتە سەرێ؟ فیدیەی دەکەوتە سەرێ. الحامل والمرضع. هەروەها گەر بێت و ئافرەتی دووگیان و هەروەها ئافرەتی شیردەر. إذا أفطر الحامل والمرضع فهي إما أن تفطر خوفا أو هەردووکی کردە یەک حکم، چ حامل بی چ شیردەر بی، ئەگەر بێت و بە ڕۆژی نەبوو لە ترسی چێ؟ خوفا على نفسها أو خوفا على طفله، دووچ یان وەتی لە ترسی خۆ بە ڕۆژی نابی یان لە ترسی منداڵەکەی. فإن افطر خوفا من حصول الضرر بالصوم على نفسها وجب عليه القضاء فقط. ئەگەر بێت و تەنها لە بەخۆی بە ڕۆژی نەبوو کاریگەری لەسەر دەبوو دووگیانەکە یان شیر دەدەکە، لەو کاتێ تەنها چی لەسەرە؟ قضاء قبل حلول شهر رمضان آخر. بەڵام پێش ئەوەی مانگی ڕەمەزانیش تر بێ پێویستە چییە؟ بە ڕۆژی بی. بەهەمان شێوە ئەگەر بێت و ئافرەتەکە هەنەیتوانی بە ڕۆژی بی، جاروێ ئافرەت شیری دەداتە منداڵی نیە حولین کاملین، هەر دەترسێ لە خۆ، ئەو لەو کاتی ئەگەر بێت و عوزری هەبوو دەبل نابتو. دەرێ وەڵای کاکە وەکو گۆتمە ئەگەر بێت و کابرا عوزری نەبوو وتمان چی لێ دێ؟ دەبوا چوە دەبی فیدیەشی دابە و هەروە چ بکە بشگرتەوە. بەڵام ئەگەر بێت و گۆتمان عوزری هەیە گوتمان تەنها قەزاکەی چییە لەسەر ئافرەتیش بە هەمان شێوە ئەگەر بێت و حملەکە ئەوە دیارە 9 مانگە لەوەی زیاتر نییە، ئەوکەی لە کتوبی فقی باسکرایە 2 ساڵ و 4 ساڵ و ئەو بابەتانە ئەوان هەموو هیچ بەڵگەیەکی لەسەر نیە خۆشەویستان. یەعنی ئەوەکەی باسی چار ساڵی دەکا هیچ بەڵگەی نیە لە چ وەرگیرایە ئەو حوکمانە؟ جاروێ حوکمانە پرسیارکردنە پێی دەرێن مەنهەجێکمان نیە مەنهەجی ئیستقرائی. مەنهەجی ئیستقرائی چیە؟ دێم کاکە پرسیارێک دەکەم لە هەمووان دەرێم ئەوە دەرێ حالەتەکە بەو شێوە بەو شێوە بەو شێوە بەو شێوە بەو شێوە هەموو متفقن لەسەرەوەی ئەو شتە بەو شێوەی ڕوودەدا. ئەویش دەرێ کاکە دەناو خەڵکا هەمووی موتەفیقە لەسەر ئەوەی ئەو کارە بەو شێوەی ڕوودەدا کەواتە ئەو شتە بەو شێوەی ڕوودەدا. لەو کاتیش پرسیتیان ئایا ئافرەت ئینجا هەیە گێڕای تۆ ئافرەت هەیە نازانم 2 ساڵ ئافرەت هەیە 4 ساڵ و ئافرەت هەیە 7 ساڵ شتی وە نییە. شتی وە چییە؟ قبوڵ ناکە. بۆ دەبینی مەزهەبی زاهیری دەرێ کاکە مطلقا لە 9 مانگی چییە؟ زیاتر نیە حمل علمی ئێستاکەش سەلماندیتی چیە هەر ئەوەیە زیاتر نییە بۆیە حمل ئەوە دیارە 9 مانگە و کۆتایی پێدێ کابرا ناگاتە ڕەمەزانە چیدی دەگاتی ئافرەتەکە ناکات ئەوەکەی کەواتە کێشەمان هەیە لەگەر چیە شیردانەکە گە شیردانەکە بەو شێوەی بۆ ئافرەتەکە لە خۆی ترسا باشە ئەوە لەو کاتەی عذری هەبوو ئەوە تەنها قەضائی لەسەرە. والدليل عن أنس الكعبي رضي الله عن رسول الله صلى الله عليه وسلم إن الله تعالى وضع عن المسافر الصوم وشطر الصلاة وعن الحامل والمرضع الصوم. ئەو دیارە لەسەریان چ بە ڕۆژی نەبی. وإن أفطرت خوفا على طفلها ئەگەر بێت و لە ترسی منداڵەکەی بوو بذلك کە ببتە هۆی چ حامل بوو چ مرضع بوو ئەوە لەو کاتەی چیە خەوفەکەی لە بەخۆی نیە لەبەر منداڵەکەیە ئەوە لەو کاتەی پێویستە چ بکە؟ قەزائش دەکاتەوە، وتصدق بمد من غالب قوت البلد، ئەوە ئیختیلاف تێرە بەڵام مەزهەبی شافعی بەوەیە. مەزهەبی شافعی چیە؟ ئەو ئافرەتەی کە حەملی هەیە کە شیری هەیە لەبەر منداڵەکەی خۆی بە ڕۆژی نابی کاتێک دەهێ بە ڕۆژی بتۆ دەبی بە ڕۆژی بتۆ دەبی چیشی دەکەوتە سەری؟ فیدیەشی دەکەوتە سەری. ئینجا ئیختیلاف لە مەزاهیبەکانی تر هەیە هەیە دەرێ تەنها چی لەسەرە؟ تەنها قەضای لەسەر بەڵام مەزهەبی شافعی ئەوە کە سابت بووە لە فەتاویەکان. باش باسی قەضائی ڕەمەضانمان کرد، باسی کەفارە کەفارەت الإفطار في رمضان. ئەدی کەفارەی ڕەمەضان چیە گەر بێت و کەسێک لە مانگی ڕەمەزان کارێکی کرد ئەو کارە دەبتە هۆی کەفارەتدان هۆی پاکبوونەوەی کە کارێک دەکا. چ شتێک دەبتە هۆی موجب الكفارة؟ هو إفساد صوم يوم من الأيام رمضان بجماع. تەنها یەک شتمان هەیە دەبتە هۆی ئەوەی کەفارەت لەسەر ڕۆژوو شکاندن دروست دەکا. کەفارەت لەسەر ڕۆژوو شکاندن دروست دەکا ئەویش چییە؟ ئەگەر بێت و کەسەکە ڕۆژوەکەی شکان بە چ؟ بە جیماع کردن. یعنی حکمی جودایە کابرا نانی خوارد و چی کرد؟ جماعی کرد ئەوە جودا ڕاستەوخۆ کە دەستکرد پێکردنەکەی چییە؟ شکاندنەکەی چییە؟ بە جیماع. هو إفساد صوم يوم إفسادها دەبتە هۆی پوچەڵبوونەوەی ڕۆژەکەی. صوم يوم من أيام رمضان بجماع بشرط أن يكون المجامع ذاكرا لصومه. بەڵام مەرجمان هەیە چ جۆرە کەسێک دەبی ئەو کەفارەتەی بدەیە؟ یەکەم ذاکرا لصومه ئاگادار بی کە ئەو چییە لەبیری نەکردبی کە چییە بە ڕۆژی نیە وە بیری تێ بە ڕۆژە. عالما بالحرمة. کابراش بزانی ئەو کارەی کە دەیکا چیە؟ حەرامە. لە کاتی بە ڕۆژە گرتن نابی لە ئافرەتەکەی خۆی چیە؟ نێزی بێ. غیر چێ؟ مترخص بالسفر. هەروەها ڕێگری یعنی کابراش لە سەفەر نەبی. لە سەفەر جرتەوە ئینسانەکە چ بی؟ بە ڕۆژی نەبی کەواتە لە خۆی جماعی دەکە چ مشکە؟ فمن فعل ذلك ناسيا لصوم أو جاهلا بالحرمة أو أفسد به صوما غير صوم رمضان یان ڕۆژەکەی پێشکار ڕۆژی مانگی ڕەمەزان نەبوو ها ئاگادار بە باسی دەکەینەوە ئینجاوەش اختلاف باسی ڕۆژی دەکەین ڕۆژی مانگی ڕەمەزان دەم ئەو أفطر متعمدا ولكن بغير جماع یان ڕۆژەکەی خۆش شکاند و بەڵام بە جیماع نەبوو بە غێری جیماع و لە پاشەوەی جیماعی کرد أو كان مسافرا سفرا يخلوه الإفطار فجامع یان سەفەرێکی کردیە لەو سەفەرەی وەی لێ دەکرد کە بە ڕۆژوو نەبی جیماعی کرد فلا كفارة عليه لەوانەی باسمان کرد چ بوو؟ کەفارەتی نییە وإنما عليه القضاء فقط ئەو جۆرە شتانەی باسمان کرد قەضائی لەسەرە لۆ ئەوە ناسی نەبی باشە کەواتە گەر بێت و کەسەکە بە بیری بی بە ڕۆژیە و دەشێزانی حەرامە و لە سەفەریش نییە و لە ماڵی دانیشتیە و دەچی ڕاستەخۆ ئەو جیماعی دەکا ئەوە ڕاستەخۆ کەفارەتەی چیە دەکەوتە سەری. ومن تجب عليه الكفارة ئایا کەفارە تەنها دەکەوتە سەر پیاوەکەی یان دەکەوتە سەر ئافرەتەکەی؟ یعنی زۆر جارەوە شەرع ئەو هەموو شەرتانەی دایە یعنی کابرا دەبی ئەو پەڕی ئاگادار بی کە ئەویشەی دەکە. مام سەلیم ئەو ڕۆژی باسی گوتی شتی وەکو ڕۆ دە بەڕزە بە شتی وەکو ڕۆ دەدا ینی بۆیە دەبینی شەرعیش چی لێ کردیا ئەنی شتیەوە کەفارەتەکە کەفارەتێکی قورسە ئەنی بەڕاستی قورسە کابرا یەک ڕۆژ خۆی پێ ڕانەگیرە ئینجا وەرە وزارەی دوو مانگ لەسەر یەک پێمری بە ڕۆژی بۆ ئەدەبی چ بکە؟ إنما تجب الكفارة على الزوج المجامع. باشە دەکەوتە سەر ئافرەتەکە یان دەکەوتە سەر پیاوەکە؟ پیاوەکە علاقەی لە ئافرەتەکەی دانی ئافرەتەکە تەنها ڕۆژەکەی چ لێ دێ؟ دەفەوتێ قەضائی کەفارەی ناکەوتە سەر ئافرەتەکە ئینجا ئەوەش اختلاف تێدایە بەڵام مەزهەبی شافعی ئەوەیە کەفارەت ناکەوتە سەر ئافرەتی چونکە پیاو تالیبەکەیە پیاو فاعلەکەیە کە پیاو فاعلەکەیە بۆ دەلێن ولا تزر وازرة وزر أخرى وزرەکە دەکەوتە سەر چێ دەکەوتە سەر پیاوەکە ئینجا لەوانەیە بری مامۆستا گەر بێت و خەتای ئافرەتەکەی و خەتای ئافرەتەکەش بێ هەر پیاوەکە چیە هەر پیاوەکە فاعلە هەر پیاوەکە کارەکەی کردیە جیماعەکەی کردیە کەواتە حکومەکە دەکەوتە سەرمی. ما هي الكفارة؟ ئەو کەفارەتە چیە؟ الكفارة التي بإفساد الصوم هي عتق رقبة مؤمنة دەبی ڕەقەبەیەک بی ئازادکردنی بەندەیەک بی بەندەکە مؤمنە باش ئینجا ئەو مؤمنە ئافرەتە مهم دەبی مسلمان بی فإن لم يجد ئەگەر بێت و نەبوو نەیتوانی نەبوو نەیتوانی هۆردووکمان هەیە ئێستا نییە لەوانەیە کابرا بتوانی عەبدێک ئازاد بکە بەس هیچ عەبدمان نییە ئینجا بری وەڵای مامۆستا خۆ ئێستا عەبدایەتی شکلی گۆڕێ دەرێم ئەو عەبدایەتیەکە ئێستا هی عەبد نییە بە مصطلحی شەرعی عەبد یعنی تەواو کەسێکی ئازاد نییە خۆ یعنی خۆی بەدەست نییە خۆی بەدەست نییە وەڵا بری مامۆستا وەڵای کاکە مۆزەفیش عەبدایەتی دریم کاکە ڕاستە لەوانەیە لە هەندێک ڕوا بەڵام عەبد نییە خۆ مۆزەف یان بری وەڵا کاکە ئەو بەنگلادیشیان و فلیپیانە هەمان حسابی عەبدیان و دەکردن کاکە لەوانەیە مامەڵەی عەبدە مامەڵەیان زۆر زۆر لە عەبدایەتی لەگەر خراپ لەگەر بووم عەبد نین ئازادن ئازادن کابرا سەربەستە لە خۆی دەڕوا و دەچی کەس دەتوانی بیفرۆشی نەخێر نەخێر کەواتە ئەوانە کەواتە نییە کەواتە فصيام شهرين متتابعين پێویستە ئەو کەسە چ بکە دوو مانگ بە ڕۆژ چوە دەبی مقابلی ئەوەی کەفارەتەکەی بدا قەضا بکاتەوە دوو مانگیش کەفارەتی چییە؟ کەفارەتی جیماعەکەیە فإن لم يستطع کابرا بری وڵای کاکە من ناتوانم ئەمنەوە خۆ سەبرم نەگر لە یەک ڕۆژی کاکە شێست ڕۆژ فإطعام ستين مسكينا ئەوە لەو کاتەیت پێویستە شێستە مقابلی هەر ڕۆژێک چییە ناندانی چییە ناندانە ها ناندان زۆر زۆر گرنگترە لەوەی بری وەڵای کاکە گەن مستەگەرمێک بچی تەوزیعێکە مستەگەرمەکە ئاسانە بۆی حکومانە برێ کاکە بڕۆی کاکە دە کەسی نامدا ئەوەش بەخواستەوەکان سوێندیان دەکەوتە سەری بڕۆ شێست کەسی ناندا شێست کەسی چ مسکین کە مسکین یعنی پارەکەی ئەو ڕۆژ لۆ ڕۆهەیتی لۆ ڕۆینیتی بابرین بابرین کە پارەی ئەو مانگە هیتی یان نیتی ئەو کەسەی دەسی کە مسکینان ئەوە دەلیلی شکەشتیە حەدیسەکەی کە ئەو کابرایە دێتە لای پێغەمبەر صلی الله علیه وسلم دوایە وەڵای. پاداشتی ئەوەی وەردەگرێ لەباتی ئەوەی کەفارەتەکەی بدا چیە سەلە خورمایەکیش دەبات و ئاخیرەکەی سەلە خورمایەکەی چیە پێغەمبەر صلی الله علیه و بڕۆ تەوزیع کە دەرێ لە من فەقیرتر نابێ دەبێ ڕۆ خۆت بی. ئەجا عولەما ئەو حەدیسە دەرێن کاکە ئەو حەدیسێکی خاصە و تایبەتە بەو کەسەی قسەیان لێ کردیا. ئینجا هەشە دێکە کاکە ئەو حەدیسە ئەگەر بێت و کەسێک هەمان حکمی هەبوو هەمان کە هەمان سیفەتی هەبوو هەمان چی هەیە؟ هەمان حکمی. ئەگەر بێت و هەیبوو پێویستە کەفارەتەکەی چیە؟ کەفارەتەکەی بدا. باشە. گوتمان وهذا مما ينبغي أن يعلم أنه يجب على المجامع مع الكفارة قضاء اليوم. ها ئاگادار بە ئەو شێست ڕۆژە یان عتقا یا ئەو شێست مسکینە کە نان دەدا عیلاقەی لەبەر ڕۆژی بوونەکە نییە. ئەوە مقابلی چییە؟ مقابلی تاوانەکەیە. تاوانەکە تاوان یعنی چی؟ یعنی تاوانێکی کردیە خودی جیماعەکە تاوان نییە. ئاگادار بە خودی جیماعەکە چییە؟ تاوان نییە، بەڵام کاتی جیماعەکەی تاوانە. کاتەکەی کاتی جیماعکردن نییە. کاتەکەی کاتی چییە؟ لەسەر ئەو شکاندنی ئەو کاتە پێویستە کەفارەتی چ بدا؟ کەفارەتی بێل لەوەش پێویستە ئەو ڕۆژەی کە شکاندیتی چ لێ بکە؟ قەزا بکاتەوە. بە ڕۆژووبوونی تطوع وصوم المسنون والتطوع والتقرب إلى الله تبارك وتعالى بما ليس بفرض من العبادات. تقرب يعني تطوع چیە؟ ئەو شتێ ئەو عیباداتانەی ئەو پرسنانی بەکار نیە زیاتر لە پەروەردگار نزیک دەبینەوە. یەکەمیان بە سەریعی بڕەک دەڕۆین هەتا پێ ڕابگەین صوم يوم عرفة. ئەوە لە لای هەموو جەنابتان مەعلومە يكفر السنة الماضية والباقية کە یەکێک لە سوننەتە هەرە کە ئینسان هەتا پێی بکرێ لە دەستی نەدا ساڵانە دەبتە هۆی ئەوەی چە کەفارەتە لە بۆچی ئەو تاوانانەی ئینسان کردیتی خوای پەروەردگار پاکت دەکاتەوە هەر لەوەی کە ڕۆیشتی و لەوەی دێ ئینسان بە ڕۆژی بە لەوەی چووە و لەوەی دێ یعنی بەڕاستی خێرێکی یعنی هەتا برێی ئینسان کە بەو نیەتەی کە خوای پەروەردگار بیکاتە کەفارەت لە بۆ. اما الحاج ئەوە لە بۆ کێ سوننەتە؟ لە بۆ کەسێک کە حەج نەکا. اما الحاج فلا يسن له صوم عرفە سوننەت نییە لە بۆی بە ڕۆژی. ئەگە بە ڕۆژی بوو درێن کاکە مخالفی چی کردیە؟ مخالفی سوننەتی کردیە، نانی حەرامە. مخالفی سوننەتی کردیە. بل يسن له الفطر اتباع للنبي صلى الله عليه وسلم. ئەگەر ولا يقوي على الدعاء في ذلك ئەو ڕۆژە زۆر ماندی دەبی ئینسان. ئەگەر بێتو یعنی پێویستە ئینسان بۆیە لەو کاتەی سوننەت نییە. صوم يوم عاشوراء وتاسوعاء کە ئەوش بە هەمان شێوە دوو ڕۆژن. أن رسول الله صلى الله عليه وسلم يوم عاشوراء وأمر بصيامه لئن بقيت إلى قبالي لأصومن إلى بقية لأصومن التاسعة کە پێغەمبەر صلی اللە علیە وسلم کە ئەگەر بێت و بمینێمەوە ساڵی داهاتوو ئەوە تاس نۆیەم ڕۆژیش چییە؟ تاسوعا کە لە مانگی چێ محەڕەمەوە نییە لە نۆی محەڕەم و دەی محەڕەم بە ڕۆژی چیە؟ بە ڕۆژوو دەبم. صوم يوم الاثنين والخميس بە هەمان شێوەش سوننەتە کە ئەوەش دیارە كان رسول الله صلى الله عليه يتحرى صوم الاثنين والخميس. هەروەها صوم ثلاثة أيام من أيام من كل شهر بەڕۆژووبوون لە مانگە عەرەبییەکان سێ ڕۆژ، دەتوانی لە بیدایەت بی، توانی لە ئاخیری بی، توانی لە ڕاست بی، مهم سێ ڕۆژ بە ڕۆژ بی. بەڵام باشترینیان چییە؟ ایام البیضە کە بریتە 13 و 14 و چ 15. ئەوەش دەلیلەکەی لەگەردایە. صوم ستة أيام من شوال شەش ڕۆژیش کە لە شەوال ئینسان بە ڕۆژی بی ئینجا تەدابوعە پێ دەکرێ ئەو ئەفضەڵترە ئەگەر بێتو مهم لەو شەوالەی بتوانی شەش ڕۆژی چیە بە ڕۆژی بی ئەوەش کە ئەو صومانەی کە تطوعن. حکم قطع صيام المسنون ئایا ئەگەر بێتو کەسێک بە ڕۆژی بی لە باوێ ڕۆژەکەی شکان دەتوانی یان نا؟ خۆی ئەسڵ وایە کە ڕۆژی واجب دەبی ئیلا چی بکەی؟ ئیتمامی بکەی. واجبە ئیتمامی بکەی. بۆ نموونە کەسێک بڕیار نەزری کردیە کە ڕۆژێک بە ڕۆژی بی کە دەستی بە ڕۆژگرتنە کرد کرد دەبی چی لێ بکە؟ تەواوی بکە. بەڵام ئایا سوننەتیش هەمان حوکمی هەیە؟ نەخێر سوننەت هەمان حوکمی نییە. الصائم المتطوع امیر نفسه. ئەگەر بێت و کەسێک بە ڕۆژی و بی خۆی سەرپشکە. ئایا ڕۆژەکەی تەواو دەکا؟ ان شاء صام ئەگەر بێت و مەیلی لێیە و ویستی لەسەرە با سەومەکەی تەواو بکا، و ان شاء افطر ئەگەر نا با ڕۆژەکەی بشکێنێ. شتێکی لەسەر نییە بری وەڵا کاکە سەومەکەی ئەگەر بێت و شکان. بچی سبدا دەبی ڕۆژێکی دی بە ڕۆژ بی. ئێستا واجب وە نییە، واجب پێویستە چ لێ بکەی؟ پێویستە ڕۆژەکەی تەواوکە، ئەگەر بێت و تەواو نەکرد شکاندت، کەواتە دەبی چ بکەی؟ دەبی ڕۆژێکی لە جێگای چییە؟ لە جێگای بگرێەوە. لە مەزهەب هەیە سوننەتیشی هەمان حوکمدایە، بەڵام سوننەت ئەو حوکمەی نییە. بە پێی ئەو حەدیسەی پێغەمبەر صلی اللە علیه وسلم مەسەلەی صوم ئەوە ئینسانەکە لە بۆ خۆی سەرپشکە ئایا ڕۆژەکەی تەواو دەکا یان ڕۆژەکە تەواو ناکە. زۆر جار ئینسان بە ڕۆژیە کە دەبینی میوانێکی دێ وا چاکترە کە سوننەتە ڕۆژەکەی چ لێ بکە، یان داوەتێکە دەبینی توێ جێگاچی تووشی داوەت بووی، خواردن هاتووە توش لەو ناوەی لەو کاتەی ڕۆژەکەی بچێنی ئینسان چاکترە لە بۆ خۆی. الصوم المكور والصوم المحرم كإفراد يوم الجمعة بالصوم أو الصوم مكروه کە ڕۆ مەکروه یعنی چییە؟ عندك بە ڕۆژی بوونی تێدا چییە؟ دروستە، بەڵام پێچەوانی چییە؟ پێچەوانی سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم، چونکە پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ لا يصوم احدكم يوم الجمعة، کە کەسێک بە تەنیا ڕۆژی جمعە بە ڕۆژی نەبی، الا يصوم قبله او يصوم بعده، یان لە پێشی یان لە پشتی بەڕۆ، یعنی جمعەی بە ڕۆژی بوو شەمەش لەگە تێدا بکە، یان جمعەی بە ڕۆژی بوو پێنجشەمیش تێدا بکە. بەڵام ئەگەر بێت و کەسێک جمعەی بە ڕۆژی بوو، دەرین کاکە ڕۆژێکت قبوڵە، خوای گەورە لێت قبوڵ بکە. دەرین بەڵام وا چاکترە وا باشترە چییە؟ پێنجشەمەکەش چییە؟ پێنجشەمەکەش لێ بەستی نارین حەرامە. إفراد يوم الصوم إفراد يوم السبت بالصوم تەنها بیکێچ ڕۆژی شەممە بە ڕۆژی بە هەمان شێوە لا تصوموا يوم السبت إلا فيما افترض الله عليكم. ئاگادار بە زۆر زۆر جارێ کێشە دروست دەبی، یوم ڕۆژی عەرەفە دەکەوتە چی؟ دەکەوتە جومعەی یان دەکەوتە شەمووی. ئەگەر بێت و ڕۆژێک بوو سنت بوو شەممە بی جومعە بی ونیا ئەو مەکروهاتەکان نامینێ، حکمی مەکروهات چیە؟ نامینێ. تۆ توانی تەنها جومعەی چ بکەی؟ جومعەی بە ڕۆژ بی. تۆ توانی تەنها شەممەی بە ڕۆژ بی. زۆر جار وەیە کابرا ئەو بابەتەی لەبەر ئەوەی تەنها حەدیسێکی جێ لە دەبی، بەڵام ئاگای لەو حەدیسەی نییە لا تصوموا يوم السبت إلا فيما افترض الله عليكم ها ئیلا ئەوانە ئەوەش دێ قەتیسی دەکا، سوننەتەکەش دێ لەسەرەوەی باز دەکات. ئەگەر سوننەت بوو بە هەمان شێوە حکومەکەی چیە؟ حکومەکەی وێ دەتوانی تێدا بە ڕۆژی بێت. هەوا هەندێک علەماش کە لەسەر ئەو قیاسەی دەرێن گەر بێت و یوم الجمعە بە تەنێ بی، یوم السبتیش کە تایبەتە بە کۆمەڵە کەسێکدا، یوم ئەحەدیش چیە؟ بە هەمان شێوە تایبەتکەی بە هەمان شێوە مەکروهە. هەروە حەدیثمان هەیە كان يصوم يوم السبت ويوم أحد أكثر مما يصوم من الأيام يقول إنهما يوم عيد المشركين فإني فأنا أحب أن أخالفهم. پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر ئەو حەدیسەشمانی ڕۆژی شەممە ڕۆژی یەکشەم جاروێ بە ڕۆژی بوو ویستی مخالفەی چێ بکە؟ مخالفەی مشریک ئەهلی کتاب و ئەو بابەتانە مشریکەکان. ئەو بابەتانە یعنی دروستە بە ڕۆژی بی لە جمعەی ڕۆژی بی لە شەمەی ڕۆژی بی لە یەکشەمی، بەڵام وا چاکترە چ لێ بکەی؟ یعنی وا چاکتر جمعەی کە بەو شێوە بی یان شەممە و ئەوانە بە تەنیا بە ڕۆژی نەبێ نەکە ئیفراد. صیام الدهر بە هەمان شێوە مەکروهە، ها مەکروهە کە ئەوەش دەبتە هۆی ئەوەی کە ئینسان تاقەتی نییە، توانای نییە، توانای نییە. لە تەمەنی گەنجی پێت بکرێ با دوو ساران پێ بکرێ، لە دوای توانا چییە؟ توانای نامینی. بۆیە ئۆندێ توانات لەسەر ئۆندە عیبادەت بکە تا بتوانی لەسەر عیبادەتەکەی چ بکەی بەردەوام بێ. الصوم المحرم ئەو سەومانەی يحرم صيام الأيام أيام التالي ئەوانەی کە ئەو ڕۆژەگرتن ئەو کاتانەی ڕۆژگرتنیان تێدا دروست نییە، صيام يوم العيد صيام يوم عيد الفطر والأضحى کە ئەو دوانە هەردووکیان دروست نییە. نا عن صيام يومين يوم الأضحى ويوم الفطر ئەوە دیارە هەردووکیان. صيام أيام التشريق الثلاثة کە لە پاش کە یەکەم ڕۆژی جێژن کە يوم النحر لە پاشەوەی چ دێ؟ أيام التشريق دێ، هەر سێکیان تێدا چیە؟ نابی تێدا بە ڕۆژی بی. وهي الأيام التي تلي يوم العيد الأضحى ودليل تحريم صومهما رواه مسلم أنه لا يدخل الجنة إلا مؤمن وإن وأيام منى أيام أكل وشرب. لەبەرئەوە أيام منى چیە؟ ئەکلی ڕۆژی چیە؟ ڕۆژی خواردن و خواردنەوەیە. صوم يوم الشك هەروە حەرامە يوم الشك ئینسان بە ڕۆژی بی. يوم الشك چیە؟ یعنی نازانی سبەینێ چیە؟ سبەینێ ڕەمەزانە یان ڕەمەزان نییە؟ و یوم ثلاثین من شعبان. 29 هاتیە، بەڵام کە دەبینی 29 شعبان تەواو بە، سبەینێ نازانێ ئایا 30 شعبانە یان یەکی چیە؟ یەکی ڕەمەزانێ. يشك فيه الناس هل هو من شعبان أو من رمضان. ئەو مە یوم الشك ئاگادار بی لەو ڕۆژەی کە یوم الشك بوو هەتا یەکلا نەکرێتەوە نابی بە ڕۆژی بی. وحيث لم تثبت رؤية الهلال فيه فلا يجوز صومه. ئەگەر بێت و نەمانتوانی مانگ ببینین ئەز لە هەبەر هەر هۆیەک بی گریمان کاکە سبەینی ڕەمەضانە بەڵام مانگمان نەدیت هەور بوو بەپێی حەدیسەکەی پێغەمبەر صلی الله علیه و سلم فإذا غم عليكم چیە فأكملوا چ ثلاثين من شعبان. تەواو کەواتە ئەمە شوێنکەوتوی چ دەبین؟ شوێنکەوتوی مانگ نابین لەو کاتێ، شوێنکەوتوی قەولی پێغەمبەر صلی الله علیه وسلم دەبین. ئەویش دەلیلە. چۆن ڕؤیەکە دەلیلە؟ قەولی پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێک دەلیل دیار نەبوو دەرین کاکە ئەو ڕۆژە دەیکەینە چ 30 شعبان و لە پاش لەو ماوە دیار کرد کاکە ڕۆژەکمان خواردیە. باشە ئێ ڕۆژەکمان خواردیە دەبی نەمان دیتیە تۆ خلاص. یعنی زۆر جار وەیە کابرا دەرێ وەڵا خواردیتمان نەمان خواردیە، خواردن و ماردن وازە دەبینە کە گۆتیان کاکە صوم لرؤیتی ئەگەر بێت و بە پێی پێوەرەکانی شەرعدا سابت بوو تەواو تۆ 29 گرت 29 گرت بەس 28 ناوی بگری گومانی تێدانی 28 یعنی چ یەکت هەخواردیە بەڵام 29 دەکرێ مانگی ڕەمەضان چەند بی؟ 29 بی دەکرێت چیش بی؟ 30 بی هیچ کێشەی تێدا نییە علاقە لەوەیدا نییە کابرا وەڵا سیم تەواو کردیان 29 تەواو مهم لە 29 کەمتر نییە. من صام يوم الذي يشك فيه الناس فقد عصى أبا القاسم. هەر کەسێک من صام اليوم الذي يشك فيه الناس هەر کەسێک بە ڕۆژ بی لەو ڕۆژەی کە خەڵک تێدا گومانی هە خەڵک عیلاقەی لە عەوامی نیە لە عولەما و نازانم چ و چ فیه الناس. دیارە لەفزی ناس یعنی زۆرینەی خەڵک گومانیان لۆ دەرچوو بە ڕۆژی مەبە کە گومان هەبوو بە ڕۆژی مەبە چ بکە شعبانەکەی چێ بکە 30 لە پاشەوە کە 30 تەواو بوو لە دوای یەقینەوە نییە کە ئەوە دەنی الیقین لا یزول بالشک. یەقینەکە چیە؟ شەعبانە. یەقینیشمانەوێ کە شەعبان بەردەوامە لەبەروی مانگمان دیتە، کەواتە مەسلە بی چ بکەین؟ بە ڕۆژی نەبین. هەروە حەدیسەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم ڕوون و ئاشکرانە کە یوم الشک یومێکە نای بە ڕۆژی بێ. صوم النصف الثاني من شعبان هەروە بە هەمان شێوەیە ينتصف الشعبان فلا تصوموا ئەگەر بێت و نیوەی شەعبان هات کەوەش دەبتە هۆی ئەوەی ئینسانە کەسیە کە نەک کەسێک کە سیفەتی وابوو نەخیر کابرا کردیە عادەت کە شەعبان دێ لە نیوەی شەعبان دێ لە خۆ بە ڕۆژ دەبی ئەگە هەموو شەعبانی پێبی هیچ کێشەی تێدا نییە بەڵام لە ناوەڕاستەکەی بێ کابرا نە دووشەم و پێنجشەممان بە ڕۆژێ بی نە ئەیام البیضی بە ڕۆژی دەبی هیچ باشە دێ لە خۆی کردیا سنتێکی خۆی دێ بە ڕۆژی دەبی لە نصفی شەعبان وای لێ کردی ئەو حەرامە بەڵام کابرا شەعبانی پێ دەبی هەموو ساڵێ ڕەجەبی پێ دەبی هەموو ساڵێ با ڕەجەب و شەعبان ڕەمەضان هەرسێک بگری چ مانعێک نییە. مانعێک نییە یان دوشەم و پێشەمان دەگری لە پاشەوەی دوشەم پێشەمەکان لە نیوەی ڕەمەزان لە نیوەی شعبان دەستە ئەو لای دوشەم پێشەمەکان لە بەخۆ پێ دەبی هیچ مانعێک نییە. ئەوە لە بۆ چێ؟ لە بۆ ئەو کەسەی کە ئەو نصفی شعبانە دێ تەنها بە تەنیا دێ پێ دەبێ. باش زۆر کەسێ لا تقدموا رمضان بصوم يوم أو يومين. ئەو حەدیثە زۆر گرینگە. زۆر کەسەیە دێ خۆی دەریم زۆر بەدینم کابرا هێشتا ڕەمەزان نەهاتێ دێ ڕۆژێک پێش ڕەمەزانی بە ڕۆژی بم یان دوو ڕۆژ پێش ڕەمەزانی بێ إلا رجل كان يصوم صوما فليصمه. إلا ئەو کەسێ گەر بێت و عادەتی وابوو کە ئەو ڕۆژانەی دەگرت بۆ نمونە جومعەی ڕەمەزانە پێنجشەمێ چییە؟ 30 شەعبانە لۆ خۆی بە ڕۆژی دەبی سیەکەی چ مشکلی تێدا لۆ چونکە ئەو پێنجشەمان چییە بە ڕۆژی بووە. دێنە سەر الاعتکاف. اعتکاف کردن کە لێرە کە باسی کردی اعتکاف لەبەرەوەی زیاتر اعتکاف لە مانگی ڕەمەزانی دەکرێت خۆ اعتکاف تایبەت نییە بە مانگی ڕەمەزانی بەڵام کە دەبینین ئایەتەکە باسی ڕەمەضان دەکا و باسی سۆمی دەکا باسی اعتکافیش کردیە بۆیە لەگەر ڕەمەضان لەگەر ڕەمەضانی ڕەبت کردیە. الاعتکاف چییە؟ فی اللغة الاقامة علی الشیء وملازمة له. اعتکاف چییە؟ کە بریتیە بەردەوامی لەسەر شتێک، ملازمەی شتێک بکەیت. ئەوە لە ڕووی لغە. وشرعا اللبث فی المسجد بنیة مخصوصة. ئەدی لە ڕووی شەرعدا چییە؟ بریتیە مانەوە لە مزگەوت، فی المسجد بنیە مخصوصە، دەبی ئەو کەسەش چی بی؟ نیەتێکی تایبەتی بینی، برێ کاکە ئەم دەمینێمەوە، نیەتی ئیعتیکاف بینی. دلیل تشریعه ولا تباشرهن وانتم عاکفون فی المساجد، باسی چ دەکا؟ باسی مباشرەی دەکا، وانتم حال کونکم عاکفون فی المساجد، ئەو ئیعتیکافە لێرەوە گیرا. هەروەها بخاریش دەرێ كان يعتكف آخر من رمضان ثم اعتكف أزواجه من بعده، پێغەمبەر صلی الله علیه وسلم ئیعتیکافی دەکرد چ دە ڕۆژەکەی ئاخیری لە ڕەمەضان، هەروە خێزانەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم دەمانەوە بە هەمان شێوە. ئیعتیکاف کەواتە چییە؟ سوننەتە. ئیعتیکاف بابەتی سوننەت، ئیلا ئەگەر بێت و کەسێک برێ کاکە لەسەرم واجبە دەچمە شاری مەدینە لە مزگەوتی پێغەمبەر صلی الله علیه وسلم دەمینێمەوە. تا ئەوە بۆچی؟ ئەوە نەذری کرد. ئەنجی لەو کاتەی لە حکومەتی لە حکمی سوننەت دەبتە سێ دەبتە نەذر، نەذریش حکمەکەی چیە؟ واجبە. حکم الاعتكاف الاعتكاف سنة في كل وقت، لە هەموو کاتێک ئینسان دەتوانێت ئیعتیکاف بکا، وهي في شهر رمضان أشد استحبابا، بەڵام لە مانگی ڕەمەزان زۆر زۆر ئیستحبابە، زۆر زۆر چییە؟ چاکە و باشە. وفي العشر الأواخر منه آكد، هەروەها لە دە شەوی کۆتاییش چییە؟ ئەکیدترە. باشە إلا ينذره على نفسه فيصبح واجبا، ئیلا کەسێک ئەگەر بێت و لەسەر خۆی واجب کرد، نذری کرد، واجب دا. وبناء على ذلك فإن الاعتكاف قد تكون له ثلاثة أقسام من أحكام الاستحباب السنة المؤكدة الواجب في حالة النذر. شروط صحة الاعتكاف، ئەگەر بێت و کەسێک اعتکافی کرد ماوە لە مزگەوتدا چ بکە باشە؟ إنما يصح الاعتكاف بشرطين أساسيين، ئەو دوو مەرجە گرینگە. النية بریتیە نیەت، وذلك عند ابتدائه بأن ينوي المكث في المسجد مدة معينة، برێ نیەتم هەیە کاکە سەعاتێک دەمینەوە لە مزگەوت، ئیعتیکافە، مدة معينة للتعبد تحقيقا للسنة، ماوەیەک بمینێتەوە تەواو ئیعتیکافە. ئێزا هێشە ئیعتیکافەکەی یعنی دوور درێژ کری، علاقەی بە وەقت نییە، دەرێت کاکە مەرجی تریدا دەبی شەو و ڕۆژی تێدابی، دەبێت لە ڕۆژێک کەمتر نەبی، لە شەو ڕۆژێک کەمتر نەبی. هێش دەرێت تەنها تایبەت دەکرێ کاکە تەنها بە ڕۆژ بی یان تەنها بە شەو بی، بەڵام مطلقی ئیعتیکاف دروستە. عەزیەکەی با 5 دقە بی، کابرا ئیعتیکاف دەکا تەواو دروستە. الشرط الثاني اللبث في المسجد، مانەوە لە مزگەوت. ئیعتیکاف تایبەتە بە سێ، ينبغي يستمر اللبث على مدة تسمى في العرف اعتكافا، بەڵام ئەوەرە ئەو مانەوەی لە مزگەوتدا بە پێی عروف مانەوەیە، بە پێی لوغە هەر کاتێک دەمینی زۆر زارێت و دەچیە مزگەوتێ لۆ نوێژی جومعەی، لۆ نوێژی جومعەی نیەتی چی بینە؟ هەم نیەتی نوێژی جومعەی لێ بینە، هەم نیەتی چی بینە؟ ئیعتیکافەکەی لێ بینە. ئیعتیکاف یعنی دوو شتت کردی، هەم سونەتەکەت کردیە هەم واجبەکەش چییە؟ واجبەکەشت کردیە. بەڵام دەبێ أن ينبغي أن يستمر اللبث إلى مدة تسمى في العرف اعتكافا، ويدخل في هذا الشرط شرط جواز اللبث في المسجد وهذا الطهارة من الجنابة والطهارة من الحيض والنفاس وخلو الثوب والبدن من النجاسة يحتمل أن يتلوث به المسجد بها المسجد. ئەوانە هەموو چییە کە کەسێک لە مزگەوت دەمینێتەوە دەبی پاک بی، دەبی حەیضی نەبی، ئافرەتی حەیضدار نابی ئیعتیکاف بکا لە مزگەوتدا چونکە پیس دەکا، هەروەها بەدەنیش پاک بێ. فإن خرج من المسجد لغير عذر انقطع اعتكافه، ئەگەر بێتو کەسێک چوە دەرێ بەبێ عذر هیچ حاجەتی نەبوو، هیچ شتێک وی لێ نەکرد بستە دەرێ کە پێویست نەبوو، ئەوە ئیعتیکافەکەی چ لێ دێ؟ تەواو کۆتایی ئەی بەتوڵە. أما إذا خرج لعذر وعاد لم ينقطع لم ينقطع، ئەگەر بێتو چوە دەرێ و لە پاشەوەی گەڕاوە ئەوە ئیعتیکافەکەی ماوە. زۆر جارێ تۆ دەچی کە دەشەوەکەی دەمینەوە، دەچی دەست نوێژێک دەشوێت لە ناو مزگەوتێ چییە؟ حەرەمەکەی دەستێ دەرێ، ئەو مزگەوتە وەکەی حەرەمی مزگەوت نییە، دەرێ عەوشەکەیتی کە دەچی دەست نوێژەکەی دەسوێ لە بۆ قەڵا حاجەت لە دوای دێوە، کەواتە ئیعتیکافەکە چییە؟ ئیعتیکافەکەت بەردەوامە. هذا ولا يشترط لتحصيل سنة الاعتكاف الصوم، مەرج نییە هەندە کەسێ بە مەرج دەبی ئیلا کاتێک ئیعتیکاف دەکەی دەبی چ بی؟ بەڕۆژ دەی کاکە ئەوە لتحصيل سنة الاعتكاف الصوم مەرج نییە، ولكن يسن، بەڵام سنەتە کە کاتی ئیعتیکاف دەکەی چ بی؟ بەڕۆژوو بی. ودليل ذلك ليس على المعتكف الصيام إلا يجعله على نفسه الاعتكاف المنظور، کە ئەوەش باسمان کرد کە کەسەکە دەتوانی ئیعتیکاف بکا کە هەر کاتێکیش دەرچوو لەو کاتە دەبی. سەر لە نوێ دەست پێ بکاتەوە. اعتكافی منظور كأما إذا خرج لغير عذر كعذر كنزهة وكأمر غير ضروري حرم عليه ذلك وانقطع تتابع اعتكافه وجب عليه استئناف الاعتكاف. کابرا دانیا سێ ڕۆژان اعتکاف کە سێ شەو و سێ ڕۆژ دوو ڕۆژی کرد و لە پاشەوەی ڕاست چوە دەرێ برادەرەک بانگی گۆی دەوەرە با پیاسەکی بازاری بکەن هیچ نییە چوە بازاری دو هاتۆ ئەو نوزهەیە هاتۆ دەرین کاکە وەرە اعتکافەکە چی لێ کرد کۆتایی پێ هات سەر لە نوێ دەست پێ بکەوە لەبەرەوەی چیە بغیر عذرین ئەگە عذری هەبی ئەوە لم ينقطع. آداب الاعتكاف يستحب للمعتكف اشتغال بطاعة الله تبارك وتعالى. خو اعتكاف خو عبادته كابراش دبي خريش عبادة بي إنجا ذكرى قراءة قرآن هەروە علمە دەبی ئەو شتانە بکە. الصيام و ئادابەکەی کە بە ڕۆژی بی کە ڕۆژەکەی أن يكون اعتكاف في المسجد الجامع لە مزگەوتێک بی بەڵام مزگەوتەکەش چ بی؟ جامع بی. سنة وهو الذي تقام فيه الجمعة. لا يتكلم إلا لخير کە بە هەمان شێوە قسەی تەنها نەک بکاتەوە وەڵای کاکە ئیعتیکاف بکە وەڵای کاکە عەرش و قورشی چ لێ بکە باسی غەیبەتی هەموو موسڵمانان بکە قەزی عالەمی ئیسلامی هەموو بینتەوێ قەزی عالەمی ئیسلامی بە شەوەک و دوشەوە حەل نابی توش بێ سەری خۆ بێشینی ئەو جێگا جێگای چی ئەو کاتی کاتی عیبادەت و مذاکەرە و نەک باسی خەڵکیە. مکروهات الاعتکاف کە کەسێک ئەگەر بێت و اعتکافی کرد خۆی لەو شتانە دوور بکا مکروهە الحجامة والفصل إذا أمن من تلويث المسجد أما إذا خشي تلويثه حرم عليه. ئەگەر بێت و تلويث نەکا پیس نەکا ئەوە دەکرێت لە مزگەوتێ چ بکرێ حجامە بکرێ کێشەی تێدا نیە ئەگەر بێت و ترسا پیس بکە مزگەوت لەو کاتەی نابی حیجامە و شتانە چونکە لۆ لە کاتی ئیعتیکافە چونکە مەسەلەکە خوێنەکە گە لە دەرەوەی بکە لە دەرەوەی چۆ دەرێ پێویستی پێ بوو عذری هەبوو دەتوانی بکە نەک لەبەرەوەی لە ئیعتیکافە لەبەرەوەی ناتوان حیجامەی بکە نە لەبەرەوەی خودی مەکانەکە لەبەر خودی چێن دەرێ خودی مزگەوتەکە. هەروەها خۆی مەشغوڵ نەکا بە هەندێ بابەت کە بابەتی دنیایی کەوانەش مەکروهات كخياطة وغيرها والبيع والشراء وإن قل. مفسدات الاعتكاف الجماع عمدا هيك لو أنا بتهوي أو اعتكافك کەسێ باطل دەبی ولو بدون إنزال پێ ئەوەی کە ئاو بێتە خوارەوە خوای پەروەردگار تباشرهن وأنتم عاكفون في المساجد دیارە الخروج عمدا من المسجد لغير حاجة ئەوەش دەبتە هۆی ئەوەی ئیعتیکافەکەی چیە سەر لە نوێ دەبی نیەتی بین تۆ ئەگەر بێت و تەتابعی تێدا بوو چەند ڕۆژێکی لەسەر خۆ واز بکردبوو دەبی سەر لە نوێ دەست پێ بکاتەوە. الردة والسكر والجنون هەروە ئەگەر بێت و کەسێک مرتد بۆ هەروە کەسێک عارەقی خوارد هەروە ئەگەر شێت بوو لەو کاتەی ئیعتیکافەکەی چیە دەشێ. الحیض والنفاس هەروە ئەگەر ئافرەتیش لە کاتی ئیعتیکافدا تووشی با برێین بێ نوێژی بوو یان تووشی منداڵ بوون بوو لەو کاتی ئیعتیکافەکەی چیە کۆتایی پێ دێ چونکە ئەوانە هەموو پێچەوانەی چیە پێچانەی کەسێک کە بمینێتەوە لە چ لە مزگەوت. هذا ويجوز للمعتكف أن يقطع اعتكافه المستحب ويخرج من المسجد إذا شاء فإن خرج وعاد جدد النية. ئەوە گۆتمە ئەگەر بێت و واجب بی دەبی چ بکاتۆ ئیستئناف کاتۆ سەر لە نوێ ئیعتیکافەکەی خۆی ئەگەر دوو ڕۆژ بوو یان سێ ڕۆژی نیەتی لێ هێنابوو وە سەری خۆی واجب کردبوو دوو ڕۆژ ماوە لەدا سێمی تاوانەک چۆ دەرێ سەر لە نوێ دەبی هەمووی چیان سەر لە نوێ دەست بەڵام ئەگەر بێت و ئیعتیکافی کرد سوننەت هەرەوە ئیعتیکافی نیەتی سوننەتی لێ هێنا دوای چۆ دەرێ دوای هاتۆ تەنها چ دەکا نیەتی ئیعتیکافەکەی دەین تۆ هیچ پێویست ناکە سەر لە نوێ قەزیەکەی دووبارە بکاتەوە. وصلی اللە علی محمد وعلی آله وصحبه اجمعین.